چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ با بڵێین پڕوپاگەندە کە بڵاو ئەکرێتەوە، ئینسانی ئیماندار ئەبێت چۆن مامەڵەی لەگەڵا بکات. پێش هەموو شتێک کە شتێک بڵاو ئەکرێتەوە لە ناو خەڵکیا، تۆ بێ بیگێڕیتەوە بۆ لای ئەهلی تەخەسوسی خۆی. إذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم. کاتێک کە پێشهاتێک یەتە پێش، وەکو منافقین مەکە یەکسەر بڵاوی کەیتەوە، نا، بیبەرەوە بۆ لای کێ؟ ڕسول الله صلی الله علیه وسلم لە ژیانە مابێ بۆ لایەوە، بەڵام لە ژیانە نەمابێ بۆ شەرعەکەی. ئەگەر ناتوانانی ڕاستەوخۆ بە دەقی قورآن و سوننەت یەکلایی کەیتەوە، لێ تێناگەی، بێ بۆ یەکی ئەهلی علم، ئەهلی استنباط. أولي الأمر لا يعني خاوەنی علم و زانست. بیبەرەوە بۆ لای ئەهلی علم، بۆ لای ئەهلی زانستی شەرعی، بە ئەوان بۆ یەکلایی. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، لە تەعاملکردن لە گەڵ ئەو بابەتانەیە، مسلمانە بێ یەکسەر گومانی خێر بەخۆی. لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا. سبحان الله، ئاەتەکە چۆن يعني تەوسیفی مەشهەدەکە ئەفەرمێ: ئیمانداران هەر کاتێ بوهتانێکیان 20 بۆ یەکێکیان ئەکرێ، ئەبێ گومانی خێر بە خۆیان بەرن. یعنی ئەو کەسە لە خۆتە، نابێ گومانی خراپ پێ بەری، چونکە نفوس المؤمنین واحدة، نفسی ئیمانداران هەمووی یەکە، کۆمەڵگای ئیمانداران هەمووی یەکە. کە بوهتان بۆ یەکێک کرا، بازانێ بۆ خۆی کراوە، یەکسەر گومانی باشی پێ بەرن. باشە، ظن المؤمنون والمؤمنات، نێرومی ئەبێ هەمووی گومانی خێر بە یەکتر بەرێ. ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم، ئەبێ داوا بکەی ئەو کەسە بۆ بسەلمێنێ ئەو بابەتە ڕووی داوە یاخود ینی بەدواداچوون بکەی، تەثبوت کەی. وەکو ئێستا باسمان تر، تەثبوت ئەوەیە کە چوار شاهید بێن، سوێنێ بۆ بخۆن، بڵێن ئەو شتەمان دیوە وا بووە. تۆ چۆن هەر لە خۆتەوە ئەڵێیت؟ یاخۆی اعتراف کە، بڵێ بەڵێ من شتم کردو. باشە، خاڵی سێم، کە ئەوە ڕوویدا، نابێ بڕۆی فەضحکەی، بڵاوی کەیتەوە، چونکە بەڕاستیەوەیشی منافقە. رسول الله صلى الله عليه وسلم فرمي: يا معشر من آمن بلسانه ولم يدخل الإيمان في قلبه، لا تغتابوا المسلمين ولا تتبعوا عوراتهم، فإنه من اتبع عورة أخيه تتبع الله عورته حتى فضحه في جوف بيته، حتى يفضحه في جوف بيته. فرمي: ئەی ئەوانەی بە زمانتان ئیمانتان هێناوە بەڵام نەچۆتە دڵتان، کێوە؟ منافق. شوێن عەیب و عاری ئیمانداران مەکەون، بڵاوی مەکەنەوە، بە دوایە مەڕۆن، پرسیاری لێم مەکە و غەیبەتیشی مەکە، چونکە هەر کەسێ بە شوێن عەیب و عاری مسلمانەوە، بە کێ دوای عەیب و عاریەکە؟ الله جل جلاله. تۆ دوای عەیب و عاری منەکەوی، لە سا چەند کەشفەکەی؟ ئەو پەر لە سا 10، 20، 30 پێ کەشف کرێەوە، ناتوانێت هەموو شتێکم بزانی. ئێ باشە، لە بەرامبەر ئازان کێ دوای عەیب و عاری تۆکەوێ؟ الله جل جلاله. هەمووی لە بەردەسایە یان نا؟ هەمووی لە بەردەسایە. دەی فەضحەکە لە ناو ژووری ماڵەکەی خۆتە. کەواتە تۆ تۆ من فەضحکەی بە لە ساسی خۆ، بە لە ساسە فەضحکرەی، قڕ بەسەر ئاگام لە خۆ نیە. و ئەو بابەتانەشمان دیوە، زۆریش ڕووی داوە لە ناو خەڵکیا. بۆیە بەڕاستی تۆ نابێ منافقاسا بە دوایە بڕۆیت و ئەبێ ڕایگری لە لای خۆت و دەمی تێنەخەی بڵێیتەوە، وەکو چۆن لە پێشا ئاەتەکەمان خوێندەوە: إذ تلقونه بألسنتكم تقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم. ئەوە تعامل کردنە لەگەڵ ئیفک و بوهتانە و ئیشاعاتە کە دروستە بێ لە ناو کۆمەڵگای. پاشان هەوڵ بدەی ئەو ئیشاعەیە لە جێی خۆیان بوەستێنی، ڕایگری بەوەی کە بڵێ: سبحانك لا يكون ما يكون لنا أن نتكلم بهذا، ئێمە بۆمان نییە قسە لەو بابەتە، ئەوە بهتانە. ڕایگری بۆ ڕایگری، نەک لە تۆ بی بە کەناڵە لە تۆ جارێکی تر بڵاو بێتەوە.